ئەمە من لەوەتەی کە لەناو ئەم ژیانە ئیسراحەتێک نەبوو من بیکەم و بەردەوام جەنگ دروست دەبوو، بەردەوام تۆمەتیان بۆ دروست دەکەم، یەک دنیا شت، بەردەوام جەنگێک لەبەردەم ماڵەکەما حازر بوو. ئەمە یانی هەر ئەوە نییە کە من ئێستاش هەر زانکۆیەک بەشی فەلسەفەی ڕانیە لە لاپەڕەیەکیاندا نووسیبوویە، بەشی فەلسەفە دادەخرێت، ئەم دەرسانە هەیە، مامۆسای نییە، مامۆسایان دەویست. بە comment بۆم نووسیون دێم خۆبەخشانە دەرسەکان دەڵێمەوە بۆ ئەوەی دانەخرێت و لە page ی ئەوەی سلێمانی نەکەم داناوە بۆیان کە CV یەکەم داناوە بۆیان کە من ئەوە دکتۆرام لە فەلسەفەی زمان هەیە، کەس جوابی نەدایەوە. باشە، یانی من پێم وتون خۆبەخشانە وەکو دکتۆرێک ناکە تۆ بێ یا عەقد بکەم یا چۆن تەعین بکەیتەوە جەنابت، وەکو ئەوە نیە تا قسمەکە دانەخرێ من ئەم دەرسانەتان بۆ دەڵێمەوە، بەس ئەوەندەیە ئیتر تۆ ینی هات و چۆ و برەشت دێەوە دەبێت دابینی کردەوە نییە. تەبعەن ئەم قسانە نەکراوە، بەس پێی دەڵێم من خۆبەخشان، یعنی لە بەرامبەر ئەوەی کە ئینە هیچ وەرناگرم. کەس جوابی نەدایەوە. یعنی چی؟ یعنی کەسێکیان نایە ئەوەی. بەڵام وەک دکتۆر عرفان بڕۆشتمایە بم وتایە من دکتۆر عرفانم و ئەو دەرسانە دەڵێمەوە، وەرن بە عەقدێک بکەین، دەیان سەرچاو دکتۆر بەخێر. بەڵام وەک دکتۆر عرفان ئەو ئیشە نەدەکرا کە دەبوایە بیکەم.